یان تۆمار کردو چەندین گوندیان لە سنووری کەرکووک لە تێرۆریستان پاکردەوە. فەرماندەکانی پێشمەرگەش تاشی دەکەنەوە تێرۆریستان بە تەواوەتی ورەیان ڕووخاوە. داوەش لە وڵاتیانی ئەو ناوچانە دەکەن کە لە ژێر دەستی داعشدان دژی چەتەکان ڕاپەڕن و هاوکاری هێزەکانی پێشمەرگە بکەن. هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆر و گەریلا بە پێی پلان و بەرنامەیەکی داڕێژاوی پێشوەختە لە خۆڵی مریەمبەگ و بەشیر هەڵمەتێکی پاکردنەوەی ئەو ناوچانەیان لە تیرۆستانی داعش دەست پێکردو. لە ماوەیەکی کەمدا چەندین گوند و ناوچەیان لە داعش پاکردەوە. لەو هەڵمەتەدا گوندەکانی شێخ فەنەر و شێخ فایز و قەرەیاڵ و حومێرەی گەورە و بچووک و نەوافل و ئەلبومەفرەج و وەستانیە و منزور و مەرعی و شەمسیە و ئیمام و گردی جەمالیە و کۆمەڵگەکانی یەرموک و شەهیدانیان لە تیرۆستان پا کردەوە و تیرۆستانیش لە بەشیر گەمارۆ دراون. دیارە هێزەکانی پێشمەرگە لە ناوچەی مرۆوە، دیارە مەجموعەی دیهات و مجەمع لە خۆی گرێوانە، مجەمعی یەرموک، شەهید، دینۆفل، مجموعەی دیهاتی دیکەیە. هێزی پێشمەرگە لە پێشڕەویدایە و ئەوەی کە دەیبینن بەخۆتان ئەمە ئێستا مجەمعی یەرموکە کە هێزی پێشمەرگەی تایە، ئەوەی کە ما بێ مجەمعی نوورە هەندێک تەقەوشتی تیامە ئینشاءاللا ئەوانش کۆنترۆڵ دەکەین و دارش کە تاکی لەسەرەوە کەینەوە کە هێزی پێشمەرگە هاتووە ئەم منتەقی ئازاد بکا و هەر لە ڕێگای کەناڵی ئەوە تامین بدەینە خەڵکی ئەم ناوچانەکە. هێزی پێشمەرگە هاتووە دیان پارێزێ و ڕێگا نادێن کەس بۆ بینیشتان بخۆتان ئەوەی کە لە دیهاتەکان ماونەتەوە هێزی پێشمەرگە بە سەری ڕێزەوە ئەحترامیان ئەگرێ و خەڵک لە داهاتوودا دەگەڕێتەوە سنوورەکانی خۆیان. دیارە ئێمە لە بەیانی زۆر هێزەکانمان حازر بوون لە لەو شوێنانی کە ڕۆژی پێشووتر ئازادمان کردبوون. ئەوە ئێستا مجەمعی یەرموکە کە هێزەکانی پێشمەرگە ئازادیان کردووە، مجەمعی شەهید لەسەرمان هەر ئازاد کراوە و چەندین دێمان بەجێ هێڵاوە کە بەسەری تێپەڕین تا گەوینێتە ئەم دوو مجەمعە. چە شەڕ لە مجەمعی سەددام هەیە کە لەوێ مقاومەیەک هەیە و پێشمەرگە ڕەنگە لە چەند سەعاتی داهاتوو ئەویش کۆنترۆڵکە. ئێمە لە ڕاستیە کارمان بێرە نییە بێن ئێرە بۆ ئەوە، بەڵام داعشی تیایە دەمانەوێ بین ئەم خەڵکە لە دەست داعش ڕزگار بکەین و لەسەر داوای خۆشیان هاتووینە. ئەجینا ڕەنگە چوار ڕۆژیکەکە ئەوان نەمان ئێمە بەجێ ئێهێڵین ئەڵێن فەرمووە خۆتان ئیداری خۆتان بدەن، هێزی خۆتان بێ، خەڵکی خۆتان دروستکەن. بەڵام لە ئێستاە ئەوە دووبارە ئەکەینەوە، ئەوە دووبارە ئەکەینەوە وەکو ئاگاداریەک بۆ هەموو گوندنشینەکانی دەڤەری ڕەشاد، ڕیاز، عەباسی، زاب، منتیقەی حەویجە بەگشتی، هەر گوندێک وەکو ئەم گوندە بە دەنگی پێشمەرگەوە بێ و پێشوازی لە پێشمەرگە بکە، ئێمە هەموویانە پارێزین. سەری ئێمە و سەری ئەوان دەبێتە یەکسەر، یەک ڕۆحمانە بێ. هەر گوندێکش بەم شێوەیە نەبێ و تەقەمان لێ بکە، خۆی مەسئولە. هەروە تۆپخانەکانی پێشمەرگە و فڕۆکەکانی هاوپەیمانان مەڵگەکانی تیرۆستانیان لە کۆمەڵگای نوور لەسەر ڕێگای ڕەشاد بەچڕی تۆباران کرد و زیانی زۆریان بە داعش گەیاند. ئەوە ئێستاکانەوە بردومانی مجەمع سەدامەکەین، مجموعەیشیان لە ناو مجەمع سەدامان پێشڕەویشی باش کراوە، گەشتنەتە نزیک ماڵەکان و ئێستاکانە لە ناو مجەمعی سەدامە دێن و ئینشاءاللا لە کاتێکی کەمدا ئینشاءاللا کۆنترۆڵی ئەوێشەکەن و بەرەو پێشڕەوی ڕۆی. بەڵامەوان وا لە ڕاکردنان بەرەو لای ڕیاز و ئەو ناوەڕاکەن. داعش لە هەموو لایەکانەوە لە ڕووی مەیدانیەوە تووشی مزایقە و شکان بوونە، وەش پرزەیەکی گەورەر بە حەویجە و دیارە بە پێزانیارەکان و هێزی پێشمەرگە مانەیە پێشمەرگەش بەگشتی لەگەڵ عملەیەکی بەرپرسیارانەیە بە حکمی ئەوەی ئێمە ئەمان نامانەوێت لێرە زوڵم و زۆری خۆمان تەسبیت بکەین، ئەمانەوێت ماف و تێگەشتنی خۆمان بۆ ژیانی داهاتووی پێکەوە ژیان لە منتەقانە هەریکی ئازادکردنی ئەو مجەمعانەی ئێستا ئەمە لە مجەمعی یەرموکین هێزێکیمان بەرەو مجەمعی شەهید ناردووە. هەرچی خۆمانەکەین و هەتا ئێستا ببێ مقاومەیەکی وا توانیتمان ئەو مجەمعانە ئازادکەین و ڕزگاری کەین. هەریان لە سەروماڵیان لێ بکەن، هەروە گوندنشینانیش خۆشحاڵی خۆیان بەگەیشتنی پێشمەرگە بۆ گوندەکانیان دەربڕی و سوپاسیان کردن لە پای ڕزگارکردنیان لە دڕندەی داعش و پاکردنەوەی ناوچەکانیان لە تیرۆریستان. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک.
بلی بریزان بخش کردنی زیادتر سر روشی برکانی جنگو سرکوتنا یک لدوای یککانی هزی پیش مرگی کردستانو داروخانی تاواتی داعش لسر هیالی تلو